لا درێژەی چالاکیەکانی ساڵۆنی لاپەڕەنۆی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆژی شەممە واتە سبەینی ڕێکەوتی سێزدەی دووی 2021 سەعات 11 پێشنیوەڕۆ لە ژێرناوی مەنهەجەکانی ڕەخنە و ڕەخنەی شانۆی کوردی لابارەگەی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان کۆڕێک لەبارەی ڕەخنەی شانۆیی بۆ نووسەر و ڕەخنەگر حەمەسوار عەزیز ساز دەکات.